زۆر ناخۆش لە دواییەکانی چەرخی بیستەمدا ڕووی لە کوردستان کرد، بە تایبەت ئەو پیلەی کە دەسەڵاتدارانی جیهان بەهۆی داردەستەکانیان بە گەلی کوردیان گرت، یەک لە دوایەک شین و پەژارەی بە کڵاو ڕۆژنەی گەشت خانوویەک لە کوردستاندا کردە خوارێ کە یەکیان ئاش بەتاڵی 1975 کوردستانی عێراقە کە بە پیلانی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا و شای بێغیرەت و نیشتمان فرۆش ئەنجامدرا کە دوای پەیمانی ئەلجەزایر چیها سەر بێکڵاومان و چیها سەر بە شۆڕی گەڕانەوە نیشتمانی وێران. ئاوارەکانی کە بە ناوی ئاریایەتیەوە بە میوانی ئازیز و برا و خوشکی دایک و باوکی وەرگیرابوون، نان و ژیانیان لێ گێڕدراوە و بەڕەوە ڕاوەدەنرانەوە بەرەو ئەو جێگە کە زوو گۆڕەپانی شۆڕش بوو، بەڵام کاتێک دەگەڕانەوە ببووە گۆڕەپانی سەرشۆڕی و لارەملی. دوای ئەو هەموو شەهیدانە و دوای لە ناوچوونی ئەو گشتە پیر و جوانە و دوای کوێربوونەوەی سەدان و هەزاران خێزان دەگەڕێنەوە بەسەر کەلاوەی ڕووخا و بەراوری چۆڵدا. جا لەو دەمەدا کە ژن و منداڵی کوردی ئاوارە لە پاییزی ساردی 1975دا بە زۆر لە ئێران ڕاوەدەنران، هۆنەرێکی دڵسۆزی دڵبەجەخار ماڵاوایی دایکێکی پێتەک براو دێنێتە بەرچاو کە ماڵاوایی لە گۆڕی دوامین کوڕی مێرمنداڵی دەکا لە وردوگا لە کاتێکدا کە ساواک و ژاندارمی ڕژیمی شایی بە زۆر دەیانگێڕنەوە ناو نیشتمانی خۆڵ و دۆ بەسەردا کراویان تا دڵان کوڵ بێن و ئەو ڕۆژە تاڵە بەیادکەن و هەر لە بیری نەکەن تا پووشووی سەردەستیان بێ کە پشت بە دوژمنانی کورد نەبەستن و لە خەبات و تۆڵە ڕانەوەستن. جا با گوێ بگرین و بە شوێنەی بگرین. دایکی لێ قەومە و گۆڕ غەریبەکەم کاوەی نازدارم، بێ تۆ لە گیانی خۆشم بێزارم، ناوجەرگی دایکت زووخ و برینە، شەو ڕۆژ کاری گریان و شینە، سەرگۆڕی تۆیە جێی ڕۆژ و شەوم، گریانە لە بری خواردن و خەوم، پەرژینی گۆڕت پەنجی شلێرە، بارانی ناوێ چاو ماو دێرە، بۆ خۆت دەزانی بۆمی ناپاڵم، سێ کوڕی کوشتم ڕووخاندی ماڵم، بەسەر چوار مناڵ هەر تۆم بۆ مابووی، کاری خودا بوو تۆشم لەدەست چووی، لە تاو تۆ لێڵی ئەم شارە و شار بووم، سەر لێ شێوا و ڕوت و هەژار بووم، بۆنی ئەوانم بە تۆوە نابوو، هەر تۆش بمایەی کارم چەند چابوو، پێتەک براو خۆم بێکەس بێدەر خۆم، بەراورم چۆڵ بوو ئەی قوڕ بەسەر خۆم،
جەرگم لەدلەتە ڕۆڵەی شیرینم بڵێی تا بەهەشت من تۆ نەبینم دایکت دیقی کرد دەبی دوێنە بەزەیید پیابێ بەو مل بەکوێنە مەگەر نابینی شین و شەپۆڕم ناکا لێم زیزبی قەزات لە گۆڕم کاوەگیان دەزوو بدە وەڵامم هەر بۆ سوکنایی دڵی بەزامم دەبڵێ دایەگیان دەی با گوێم لێبێ بێ تۆ ئارامی دڵم بەکێ بێ کاوەگیان دەی زوو بەجێ دەمێنم کێم هەیە تازە بێتەوە شوێنم دایەگیان ئەی گیان چۆن بەجێم دێڵن دوای ئێوە عەجەم گۆڕم وەکێڵن دەرم وەهێنن بمخەنە سەر هەرد لولاکم داکەن بۆ نیشانەی بەرد سەرم لێوەکەن بیکەنە جاڵە هەر سەری کورد بێ ناڵێن مناڵە منداڵی خۆتم گوێ لەوەش خێرە دڵت بڕوای دێ جێم بێڵی لێرە تازە بۆ دەکرێ تۆ بێی بەلامدا تۆ بڕۆی کوردێک نایە بە دوامدا یان مەڕۆرەوە دانیشە لێرە بملاوێنەوە بە سۆزە و وێرە ڕۆڵەگیان بەدکار بە کۆی سوخاڵ بێ ژن و منداڵی دیل و عەوداڵ بێ ئەوی دوژمنن لێمان خۆکەوتوون گەلی کورد ئێستێش لە گوێی گا خەوتوون پەڕەی ژیانمان لێ وەرگەڕاوە جیهان بۆ کوردان ئەمڕۆ کە داوە لەسەر مافی کورد هیچ کەس دەنگ نایێ دەنگی کورد نابە بۆ جێیەک بایێ کۆڕی نەتەوەی بەناو یەکگرتوو باری زۆرداران دەکەن تاوتوو حکومەتانیش هەموویان چەوتن دەربەز بە کەس نین هەر بەندەی نەوتن کار کە دەگوترا کورد ئاریایین ئەمساڵ قسەی وا پوچ و بێباین شا مافی کوردی بە ئاوێک فرۆت سەرشۆڕین هەزار خۆزگەمان بەخۆت کورد بوونە ئاردی ناو دڕک و داڵان هەر تاوێ خۆشە کایەی منداڵان شاهەنشای ناپاک لە بای چۆمی سەرۆکی کردە بەردی بنگۆمی یەک دەڵێ ماوە یەک دەڵێ مردوو پێشمەرگەش بوونە تۆزی با بردوو ئەوی تۆ جاران دەدی نەماوە سەگەل لە کوردان گەماڕۆی داوە نانواویشیان وا لێ بڕیوین برسی و لارەمل دەڵێی هەتیوین
ڕۆیشتن نەبێ نەماوە بۆمان، ناچارین بڕۆین بۆ گوندی خۆمان. دەتخوادایە دێمە دەرەوە، لەگەڵ خۆتانە منیش بەرەوە. دەی توخوا بە چنگ گۆڕم هەڵکۆڵە، گۆڕم تازەیە هەر گڵ و خۆڵە. ڕۆڵم تازە بۆ دێ سەرهەردی، ڕۆڵم تازە بۆ دێ سەرهەردی. مردن چاکە نەک ژین بە نامەردی، خۆ تۆ چۆلەکەی باخی بەهەشتی. ڕۆژێ خەریکی سەیران و گەشتی، بەهەشت پڕپڕە لە شەهیدی کورد، پڕە لە مناڵ ئیدرشت و ورد. خوا بەهەشتی کرد بۆوانەی باشن، دانیشتووی دۆزەخ زۆردار و جاشن. دایگیان توخوا دێمە دەرەوە، لەگەڵ خۆتانە منیش بەرەوە. سوکنایی نایە بەبێ ئامێزت، ناکا لە مردوو بشێوێ بێزت. بەهەشت دەرناچێ لە دەستم تازە، بۆ کوردان لەسەر پشتە دەروازە. چونکە یان منداڵ یان بەشخوراون، یان لەسەر خاکی خۆیان کوژراون. دایگیان توخوا دێمە دەرەوە، لەگەڵ خۆتانە منیش بەرەوە. کاوەگیان جەرگم دڵم هەناسەم، بەرگێکم نییە گوێ لەو کراسەم. سڕ و سیپاڵمان هەرزان فرۆش بوون، منداڵ پێخواس و ژن بێ سەرپۆش بوون. چیت تێوە پێچم ئارامی گیانم، ئەی خوا مەرگ تاڵە ژیانم. بەرگی تۆم ناوێ دێمە دەرەوە، لەگەڵ خۆتانە منیش بەرەوە. ئەو کراسەیەی کڕیتان لە بۆم، هەر لەبەرمایە دەگاتە ئەژنۆم. باشە کاوەگیان ئارامی گیانم، پاجمیە ڕەنگە بە چنگ بتوانم. لەخواوە پاڕین من و تۆ کاوە، تا دەتهێنمە دەر بمدەنێ ماوە. ئەی خوا هاوار وا بۆم هات عەجەم، دڵمدا کەوت لە کار کەوت وەجەم. توخوا کاک عەجەم لێم گەڕێ تاوێک، کە خواپەرستی بمدەرێ ماوێک.